دەبێ خەری گشتی ئێستا دەبێ ئەوانەی ماڵەکەیان جیاواز کردەوە دەبی بدرێنە دادگای گۆڕان لەبەر ئەوەی دەست بنکە بە خوێنە شەیدا کاکدانانی خەری گشتی بچن تۆی گۆڕان بۆ چوار پاسەس هەرشی وا بووی خۆش و بیر و ڕارسکار بووی دڵخۆشکەری هەزاران بووی بەعریفەکەی کوردایەتی دڵ بەفەری کوردی جار بووی کورد بووی جار بووی لە بیرا تێژ و لە پساوە بووی دەخشەرێگای ڕاپەڕین بووی لەسەر کەوتن خۆشی کورد بووی بۆ شەهیدان سامی دڵ بووی مۆمی گەشت هێنایەتی بۆ کوردان بێخۆشیێتی کابلۆ شیروان مایە بجتەوەی گۆڕانە سەرکەوتنی کوردستانە هیواوە ئامانجی کووردە کابلۆ شیروان سەرکردەمانە گوێتان بەتەن کەس ڕێ لە من ناگرێت ئەمە دروستمە درەنگە بێ نابدۆزینەوە ناڕۆی درەنگ نییە چونکە من ڕگەمنەیە مەشهورە ئەو کەسانەی کە جیرپانیان پڕکرد دیوەخانیە پرمیوانیە لە حەوزە و کوور لە حەیوانیە هێندە زۆر بوو خوا دەیزانی جێگە نەبوو لێدانیچی لای نوۆشی وە خۆشی بنووسی هەر خۆشی بنۆشی هەر بەڵباسی کوردایەتی دڵسۆسی خاک مەردایەتی هەر سیر بوو لەم ڕۆژەدا کەس خۆی بە کەس دەنەدا گشتی دڵسۆز بۆ گۆڕانی بۆ سەرکردە و نۆشیروانی بۆ خاشی